پێنج حیزبی هەرێمی کوردستان داوای هەڵوەشانەوەی کۆمسیۆنی باڵای سەربەخۆیی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم دەکەن و دەڵێن لەسەر بنەمای حیزبی دامەزراوە. هەریەکە لە سۆسیالست و زەحمەتکێشان و شیوعی و بزوتنەوەی دیموکراتی گەلی کوردستان و پارتی کرێکاران و ڕەنجدەرانی کوردستان پڕۆژەیەکی هاوبەشیان ئامادە کردووە و لە پڕۆژەکەدا ڕەخنەی سەرەکییان لە کۆمسیۆنی هەڵبژاردنەکانی هەرێمە. سەبارەت بە خاڵی دووەم کە پەیوەندی بە هەڵوێستە لە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردندا کوردستانە، ئەم پێنج لایەنە لەگەڵ ئەوەدایە کە ئەم کۆمیسیۆنە بە شێوەی حیزبایەتی بنیاتنراوە و لەبەرئەوە داواکەن کە ئەم کۆمیسیۆنە هەڵبوەشێتەوە و داواکاری ئەم پێنج لایەنە داواکارییەکی حیزبایەتی نییە بەقەدەر ئەوەی داواکردنە کە سەربەخۆیی ئەم کۆمیسیۆنە بپارێزرێ. پێنج حیزبەکە ئاماژە بەوە دەکەن، لە ماوەی ڕابردوودا بۆ پڕکردنەوەی پۆستەکانی کۆمیسیۆن خەڵکانی پسپۆر و شارەزا سیڤیان پێشکەش کردووە، بەڵام لەسەر بنەمای حیزبی پۆستەکان دابەشکراون و سیڤیەکان مامەڵەیان پێنەکراوە. نا ئەم کۆمیسیۆنە کاتی خۆی سیڤی تەقدیم کرا لە پەڕلەمانی کوردستان، ئەو سیڤیانە لایەن کۆمەڵانی خەڵکی کوردستان ئەوانەی کە ئارەزوومەندانە ویستیان لە کۆمیسیۆن کار بکەن، بەڵام بە داخەوە ئەو سیڤیانە مامەڵەی لەگەڵ نەکرا لە ناو پەڕلەمانی کوردستان بەش بەشێنەی حیزبایەتی یەکلایی کرایەوە و سیڤیەکان هیچ گرنگیەکی پێ نەدرا. بڕیاردەری ئەنجومەنی کۆمسیارانی کۆمسیۆنی باڵای سەربەخۆیی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم لە وەڵامی ئەو پێنج حیزبەدا دەڵێت، ئەوان لە حیزبەکانی خۆیان دەستیان لەکار کێشاوەتەوە و سوێندی یاساییان خواردووە کە بێلایەنانە کار بکەن. هەموو ئەوانەی کە گلەییان هەیە لە سەر کۆمسیۆن کە بێلایەن نییە، گلەییان هەیە لە بەشی خۆیان و زۆرێک لەوانە لە سەرەتاوە تا ئێستا نووسراویان بۆ ئێمە کردو داوای بەشی خۆیان ئەکەن، بەڵام بەداخەوە ئێمە لە کۆمیسیۆن بڕیارمان داوە کە بەش بەشێنە نەکەین و لەسەر کۆمەڵێ بنەما و لەسەر کۆمەڵێ پێوەر کەسەکان وەربگرین. پەڕلەمانی کوردستان لە مانگی تەمووزی 2014 یاسای کۆمیسیۆنی باڵای سەربەخۆیی هەڵبژاردن و ڕاپرسی هەرێمی پەسەند کرد و ئەو ئەندام و پۆستانەی کۆمیسیۆنیش کە تا ئێستا دیاری کراون هەموویان لە سەر پشکی پێنج حیزبە سەرەکیەکەی ناو پەڕلەمان و حکومەتن و تا ئێستا هیچ پۆستێک نەدراوە بە حیزبەکانی دیکە. هێرش قادری ئێن ئاڕ تی، هەولێر.